بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام والتكريم والتعظيم على سيدنا محمد سيد الأولين والآخرين وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. ئازیزان و خۆشەویستان، لە شەوێکی تری جومعەی موبارەکە لە کۆڕ و مجلیسی سڵاوات لەسەر پێغەمبەری نازدارە، سەڵات و سەلامی لەسەر بێ، لە باز و ستایشی و پێغەمبەر نازدارە صلی الله علیه وسلم و سیرەی پاکی پێغەمبەری نازدارە صلی الله علیه وسلم، لە باسی گوڵبژێرێک لە غەزای حونەین و هەروەها تائیف بووین، کە یەکێک لەو گوڵبژێرانە باسی خەواریج بوو. خەواریج هەندێک سیفەتیمان باس کرد شەوی جومعەی ڕابردوو کە باسمان کرد، وتمان خەواریج قەومێکی بەڕاستی زۆر بێئەدەبن، بێحورمەتن بەرامبەر بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و بەرامبەر بە موسڵمانان و ئیمانداران، خصوص ئەئیمە و زانایان و پێشا سەحابەکان، ئینجا ئەئیمە و زانایان و تابعین و ئینجا موسڵمانان. ئەم سیفەتە بێئەدەبەشیان لە باوە گەورەیانەوە وەرگرتووە کە زولخویسڕە بووە، کە لە خزمەتی پێغەمبەری خوا بێئەدەبی کرد لە دابەشکردنی غەنیمەی غەزای حونەینە. یەکێتر لەو سیفەتانەیان کە بۆی بیان ناسین کە دڵنیابین ئەوانەی کە ئەمڕۆ عەلەم و بەیداخێکیان هەڵداوە بە ناوی سەلەفێتەوە یان بە ناوی قورئان و سوننەتەوە یا بە ناوی عەقیدە و بیرباوەڕی محەممەدی کوڕی عەبدولوەهاب کە موسڵمانان پێیان وەهابی، ئەمە هەرچی صیفاتی خەواریجەتیانە. قسەی من نییە، ئەمە قسەی ئیمامی قورتوبیە، قسەی مەسەلە ئیبن حەجەری هەیتەمیە، ئیبن حەجەری عەسقەلانیە، مەسەلە یەک ئیمامی نەوەویە، یەک بە یەکی ئەو زانا بەڕێزانەیە کە لە باسی صیفاتی خەواریجە کە باسێکن بە تایبەت ئەو زانا بەڕێزانەی کە لە دوای کە 200 قەرن پێشەمە لە دوای محەممەدی کوڕی عەبدولوەهاب هاتوون یان لە عەسری ئەوە ژیاون، وەکو شێخ سلێمانی برای کە کتێبێکی لەسەر داناوە کە ئەفخۆی ئەفەرمێت ئەم برای ئێمە ضالە مضلە گومڕایە سەر لە شێوا و ئەتباعەکانیشی بەرەو کوفر و تاوان و شیرک و گوناهاباد. بەڕاستی ئازیزان و خۆشەویستان، یەکێتر لە سیفەتەکانیان ئەوەیە بەردەوان ململانێ لەگەڵ مسلمانان ئەکەن، ململانێ لەسەر لەگەڵ مسلمانان مەناقەشیان لەگەڵ ئەکەن، گرفتیان بودن بە تایبەت لە مەسائلی جوزئیە. فاتحە ئەڕوا بۆ مردوو، ناڕوا بۆ مردوو، سڵاواتی دوای بانگ وەکو محەممەد کوڕی عەبدولوەهاب کە نەفەرێکی لەسەر کوشت، چەند نەفەری لەسەر کوشتووە، ئەوە هەر کەسێ بیدا ضالە و مضلە. اللهم رب هذه دعوة التامة، دعای وسیلە لە دوای قامەتەوە، مەسەلە سوننەتی پێشنوێژی جومعە، یا مەسەلە ئیتر سەڵات و تەسبیح، یا مەسەلەی کۆڕی زکر، یان سڵاوات لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. واللهی لێتان ناشارمەوە لەم سەفەری عومرە ئێمە نەفرێکمان لەگەڵا بوو کە لە مەتاری مەدینە دابەزین ناو پاسەکە، وتم زەحمەت نەبێ ئێمە بەرەو مەرقەی پێغەمبەری خوا ئاڕۆین و صلی الله علیه وسلم، شاری مەدینەیە و شاری طیبەیە و مەدینەی منەوەرەیە و پێویستە ئێمە بە سڵاوات ئیستیقبال لە پێغەمبەر بکەین صلی الله علیه وسلم و کە پێغەمبەر بەشکەم پێشوازیمان لێ بکا و دەرمان نەکا ڕوومان بێ بڕۆینە خزمەتی و زیارەتی بکەین. تەمان دەستمان کرد بە خوێندنەوەی قەسیدەی بوردیە، قەسیدەی شێخ ئیمامی بوسەیری ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ، کە بەڕاستی ئەمە شتێکی تەواتورە، یعنی احتیمالی درۆی هەر نییە کە ئەم قەسیدەی داناوە بە خەو بۆی سابت بووە و چاک بووەتەوە و لە عالەمی ئیسلامیە بووەتە قەسیدەیەکی موبارەک، چونکە سڵاوات لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە عەقیدە و بیروباوەڕەوە بەسەر نەخۆشە خوێنەوە چاک بووەتەوە، مایەی بەرەکەت و هێنەری ڕەحمەت و بەرەکاتە. ئەو قەسیدەمان خوێندەوە، ئەوش هەمووی سڵاواتە، خوا ئەمرەکە سڵاوات بن، پێغەمبەر ئەمە سڵاوات مەسەل لێ بدەن. یەکێکمان لەگەڵ ئەوتی ئەو شیرکیاتە چیەکەن؟ شیرکیات ئەمڕۆڵە بۆ شیرکیاتەکەین؟ ئێمە شیرکیات ناکەین، ئێمە سڵاوات لەسەر پێغەمبەری خوا لێدەین. تۆ خوێندەوار نیت و جەهلت هەیە، ئەینا کە ئەڵێن مەولا یعنی خوای ئێمە، مەولایە صەلی وەسەلیم، خوایە سەلات و سەلام بڕژێنە بەسەر پێغەمبەری خۆشەویستی خۆت و نازاری خۆت و پێغەمبەری ئێمە صلی الله علیه وسلم. چیمان و تۆ لەمە زیاتر؟ کوفرمان کردووە، شرکمان کردووە. گوناه نییە مسلمانان تاوانبارەکەی. یعنی ئەمە یەکێکە لە سیفەتەکانە کە ململانێ لەگەڵ مسلمانان بەردەوام لەسەرانەکەن. وتم خوا ئافرمێ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. هیچ ئەمێنێتەوە، هیچ ئەمێنێتەوە لەمە. پێغەمبەر ئەفەرمێ صلی الله عليه وسلم من صلى عليه صلاة صلى الله عليه بها عشر مرات. یەک صلاتم لەسەر لێ بە هەر کەسێ خوا دە صلات لەسەر لێدا. البخيل من ذكرت عنده فلم يصلي عليه. بەخیل، ڕەزیل، ڕژد، ڕسوا لە قیامەتا ئەوەیە کە ئەو کەسە ناوی پێغەمبەر ببرێ صلی الله عليه وسلم و صلات پێغەمبەری خوا نەدا صلی الله عليه وسلم. وتم تا لەم سەفەراین بێدەنگ بە، چونکە لا رفث ولا فسوق ولا جدال في الحج. ئەمەش عەمرە وأتموا الحج والعمرة لله. بێدەنگ بە، ئێمە بۆ مە نەهاتووین مەناقشە بکەین، ئەم خەڵکە بۆ عیبادەت هاتووە، ئێمە بەم شێوازە ئەڕۆین. تۆش توانی لەگەڵمانە دانیهێنەوە، توانی بێدەنگ بە. بەهەرحاڵ مەبەستمەوەیە خەڵکیان وا بێئەدەب کردووە، یعنی هەتا قەسیدە ئەخوێنیتەوە وەصفی پێغەمبەرەکەی ئەڵێن شرکە. ئەمە یەکێکە لە سیفەتی ئەم گرۆهە کە ئێستا ئەمڕۆ هەیە. ئیبن حەجەری عەسقەلانی بە کافر ئەزانن بە بەڵگەوە لە لامانە، نەک بڵێن ئەمە درۆ و دەلەسەیان بۆ ئەکەن و بوهتانن بۆ ئەکەین. والله بە کتێب بە وتار و بە نووسین هەیانە کە یەک بە یەکی عولەمای ئیسلام کافرەکەن. بە هەر چوار مەزهەب ئەڵێن چی؟ ئەڵێن قەشە و مالم و گاور، قەشە و مالمی گاور و جوولەکە. بە ئیمامی شافعی، بە ئیمام ئەبو حەنیفە، ئەوە لە کتێبیان دەرکردووە، بە ئیمام ئەحمەد، بە ئیمامی مالیک کە ئیمامی ئەهلی مەدینەیە. ئەمانەی کە خۆیان ناو ناوە چی؟ سەلەفیەت، کە خەواریجن. بۆ معلوماتان ئەمە، بۆیە من ئەم حەقەتە باس دەکەم بۆی نەبمە ژێرگەڵ، چونکە چەندین یەک مامۆستای مدەڕیس باسی کردووە دەرەجاتی عالی بێ لە کتێبی خۆیان. جەنابی وەکو مامۆستا عەبدوڵڵای هەرتەلی باسی کردووە دەرەجای عالی بێ، مامۆستا مەلا باقری بالکی، مامۆستا فلان فیسار فیسار، ئەم هەموو عولەما کیبارە ئاماژەیان پێ کردووە، نەیان بردە ژێر گڵ، ئێمەش نابێ بیبەنە ژێر گڵ، باسی کەین بۆی وەچە و مناڵەکانمان ئاگادار بن لە فیتنەی وەهابیەت و خەواریج و ئەوەی بە ناو ئەمڕۆ سەلەفیەت و قورئان و سوننەوە هیناڵ کردووە. ئیمامی شافعی کافرەکەن، ئیمام ئەبو حەنیفە کافرەکەن، ئیمامی ئەشعەری ئێستا بڕۆ چەند وتاریان هەیە ئەڵێن ئەشعەریەکانن، ئەشعەریەکان، ئەشعەریەکان، کاکە ئەشعەریەکان یەکێک لە لەو برادەرانە تەبەن لەوانیە جیهادیە بەرحاڵ، بەڵام ئینصافیە، ئینصاف لە مقابلێک ئەڵێ کاکە عالەمی ئیسلامی عالەمی هەبیکەوە بەوە سێکتۆ دووکتی ئەشعەری و صۆفیە، بەڕاستی هەر ئەشعەری و صۆفیە. بڕۆ هەرچی تاریخی ئیسلام بخوێنەوە، ئەوە تاریخی طەبەریە، ئەوە تاریخی مەسەلە سیەر الأعلام النبلاء ئیبن زەهەبیە، ئەوەی مەسەلە ئیمام بداية ونهاية ئیبن کەسیرە، باس یەک عالمیەکە، باس یەک زانایەکە، ئەڵێ کانە ئەشعەریەن ماتوریدیەن مەسەلە صۆفیەن مەزهەبیەن. کاک تۆ یەی ئەمە کافرەکەی، ئەڵێ واش ئەشعەریەکانە، ئەوە ماتوریدەکانە، ئەوە صۆفیەکانە، ئەوە قبوریەکانە. چاوتان لێیە بەم ململانێ خەڵک مەشغوڵەکەن. کاکە هەر ئەوانن ئەو ئەشعەری و قبوری و ئەمانەن تەفسیریان کردووە و بخاریان شەرح کردووە و مەسەلە مسلمیان شەرح کردووە و صحاحیان نووسیوانەتەوە. ئەو ئیمامی بوخاری تۆ شانازی پێوەکەی بابە ئەشعەری بووە، ماتوریدی بووە، کاکە مەزهەبی بووە کە حەدیثی بۆ من تۆ باس کردووە. ئیمام مسلم بە هەمان شێوە، ئیمامی ترمزی، ئیمام ئیبن داود، ئیمامی مەسەلەی نەسائی، یەک بە یەکی ئەوانە. ئینصافت بێ، ویژدانت بێ، عالم کافر مەکە، حەقەت مەشارەوە، خەڵک چەواشە مەکە. ئەوە تا ئازیزان خۆشەویستان پێغەمبەر باسی ئەم سیفەتە ناشینیانەکە کە سیفەتی خەواریج ئەمەیە، يقتلون أهل الإسلام ويدعون أهل الأوثان. ئەمە ئیمامی بوخاری مسلم ڕوایەتیان کردم حەدیثە کە لە نیشانەی خەواریجە ئەفەرمێت ئەهلی مسلمانان ئەکوژن واز لە مشریک و گاور و کافرەکان یەنن. ئێستا کاکە ئەمانە لە هەر وڵاتێکا بن، بۆ نمونە لە میسر باشترین نمونەیە، حتا حوسنی مبارەک بوو حیزبی نوری سەلەفی ئەوێ ئەیانو ئەمە وەلی ئەمری ئەمەیە. ئەمە حەقەتەکە ناشارێتەوە وەکو ئەمانە ئێمە کە ئێستا عەلمانەکانی ئێرە وەلی ئەمری ئەمەن، یابر تاغوتێکە وەلی ئەمری تۆی چی؟ حکم بە قورئان ناکە وەلی ئەمری چی؟ وەچتەنی تاغوت چی لێ ئەکەی؟ ئازیزان خۆشەویستان ئەمە بە بەڵگەیە لە لامانە شتێک نییە یەک تۆز، یعنی ئینسان وریا بێتەوە سەیران کا سەیرەکەی ئەو بە وەلی ئەمرە زانێ، نوێژ ناکا بە پێ و میزەکە عارەق وا دە سەرخۆشە ئەڵێم وەلی ئەمری منە. یەتە مزگەوت ئەڵێ بە دوای فڵانە مەلاوە نوێژ نەکەی بۆ ئەو مەلا ئەشعەری و سۆفی و کافرە. گەنجیش وا پەروەردە ئەکا گەنجی داماویش نازانێ ئەها ئەهلی ئیسلام ئەکوژن خزمەتی کافر و مشریک و بێدینەکان ئەکەن وەکو چۆن ئەمە بە چەندین بەڵگە علەما و زانایان فەرمویانە ئەمە صفەتێکی ناشنێمانەیە و هەروەها پێغەمبەر پێیانە فەرمێت یخرجون على حين فرقة من الناس. لە چ کاتێکا دەرەچن؟ هەمیشە بخاری ڕیوایەتی کردووە لە صفەتی خەواریج. خەواریج لە کاتن خەواریج لە کاتەکان کە مسلمانان تەفرەقەیان تیا بوو. ئەها مسلمانان ئاژاوەیان تیا خۆیان. لە سەردەمی ئیمامی عەلیا دەرچوون ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر کەڕەم الله وجهه ئەسەد الله لەو کاتە کە حەزرەتی معاویە و حەزرەتی عەلی بەینان تەواو نەبوو لەو کاتە ئیعلانی خۆیانیان کرد شەڕیان کرد الحملە ئەسەد الله کەڕەم الله وجهه زاوای پێغەمبەری خوا ئامۆزای پێغەمبەری خوا تواندنیوە. ئازیزان و خۆشەویستان ئینجا بە هەمان شێوە دواتر کە سەلاحەدین تواندنیوە ئێستش کە پەیا بوونەتەوە ئێستش لە کەیا پەیا بوون؟ مسلمانان بێ ئیمامن مسلمانان پەرتەوازن. ئەوە ئاماژەمان پێکرد کە محەممەدی کوڕی عەبدولوەهاب و محەممەدی کوڕی سعود و عەبدولعەزیزی کوڕی محەممەدی کوڕی سعود و ئالی سعودی ئمڕۆ ئالی شێخی ئمڕۆ بوونە هۆکاری ڕوخانی دەوڵەتی عوسمانی. ئەمە بە تاریخ باسەکە. لەو کاتە موسڵمانان زەعیف بوون، لاواز بوون، تەفرەقەیان تێکەوتبوو، ئەمان پەیا بوون و ئیعلانی خۆیان کرد. ئێستەیش کام وڵات زیرەکە بڕوا پەلاماری سعود با، یەکسەر لەو لاوە شێخەکەیان تاغوتەکەیان ئەمریکا و بەریتانیا یە بۆ هاوکاری، چونکە بۆ کاتی خۆی ئەوان دروستی کردوون بە ئەمری ئەوان. ئێستەش هیچ وڵاتێک ناتوانێت پەلاماریان دا. ئەمە سیفەتێکیانە کە بێ بزانین لە هەرچی مزگەوتی ئەم کوردستانە هەیە، باسی عالەمی ئیسلامی ناکەین، باسی کوردستانی خۆمان نەکەین، بڕۆ گەورەترین فیتنەیان ناوەتەوە. پایە پایە لە مزگەوتایە، لە پایە نوێژ نەکەی بابە، دروست نییە لە پایە. بۆ لە پایان کاکە دروست نییە نوێژ نەکەی کاکە. والله هەر علەماکانی خۆتان وەهابەکانی خۆتان ئیبن باز و عوسەیمین و ساڵح فەوزان و جەمیل زنو لە خلافی بینی خۆیانە ئەڵێن لا بەسە بهی، هیچ مشکلەیەکی تیا نییە. جاری وایە کابرایە دوو ڕیز ئەپەڕێنێ، ئەی تۆمە بە حساب سونەتێ جێبەجێکەی تەرکی دوو سونەتە کردووە بەس بۆ ئەوەی خۆی دەرخا. عەرەب ئەڵێ خالف تعرف. ئازیزان و خۆشەویستان ئەمە سیفەتێکیانە کە سیفەتی قێزەونە ململانی لەگەڵ مسلمانان بە تایبەت ئەهلی عیلم، بە تایبەت لەگەڵ مامۆستای مزگەوتەکە. کاکە چەند مامۆستایان کوشت لەم شارە؟ لەم شارە لە پێشترا کە مەسەلەی دەسەڵاتیان بوو، قوەیان بوو، هێزیان بوو، کاکە دوو سێ مامۆستایان تیرۆر کرد لەم شارە. ئێستەش دەسەڵاتیان بێ هەر کەس لەگەڵ خۆیان وێ کافرەکەن، مشریکەکەن، ئەیکوژن، وەکو مشریکیان کردوین، کافریشیان کردوین. یەکێت لە سیفەتەکان ئەوەیە گفتوگۆ لە ئاياتی متشابهات دەکەن. ئاياتی متشابهات وەکو الرحمن على العرش استوى يد الله فوق أيديهم مثلا، مەسەلەی کە باسی خوای گەورە باسی چاوەکە، باسی دەستەکە، باسی گوێەکە، باسی ساقەکە، سەیرەکەی یەن ئەم ئاەتە متشابهاتانە سەلەفی ساڵە تۆ نان خۆ نانە سەلەفی ساڵە کێ سەلەفە؟ سەحابە سەلەفە، دوای ئەو تابعینە، دوای ئەو تابعی تابعینە. کاکە ئیمامی مالیک، ئیمامی شافعی، ئیمام ئەبو حەنیفە، ئیمامی ئەحمەد کە تۆ ئەڵێ من حەنبەلی مەزەبم، ئەڵێ ئیمام ئەحمەد بە گوێیەکەم، هەموویان ئەفەرموون آمنا به کما أنزل، ئیمانمان پێیەتی وەکو چۆن دابەزی و قسەی تیا ناکەین. ئەمە پێ دێت تەفویض، بەس معناکەی خوا ئەیزانێ. ئەمە تەعطیل نییە. تەعطیل ئەوەیە کە تۆ بڵێ خواش معناکەی نازانێ، نعوذ بالله. ئەوان وتیان ئەمە خوا خۆی دای بەزاندووە، بەس خوا خۆ معناکزانێ. منی قاصر و داما و زەلیل کە عیلمی ئەومە پێ نییە ناتوانم لێی تێ ناکەم. وەلەماوان فەرمووە سەلەف ساڵە دوای ئەوانە خەلەف هاتوون خوا دزانماتۆ تەئویلان کردەوە بە شێوە بۆ خوا بگونجێت، وەکو مەسەلە وەجهی خوا، مەسەلە جاء ربك الرحمن على العرش استوى، ئەمانیان هاتوون بە معنایە کردووە کە بۆ خوا بگونجێ، وەکو ڕەدێک بۆ مستشریقەکان، معتەزیلەکان، جەمهیەکان، معطیلەکان. ئازیزان و خۆشەویستان ئەم سیفەتەشیانێ. ئێستا بڕۆ گوێم لە یەکیان بوو ئەڵێ هەر کەسێ بڕوای وانە بێ خوا لەسەر عەرشە کافرە و مشریکە، ئەشعەریە، ئەڵێ ئەشعەریە. دانەیەکیان ئەمە ڤیدۆکەی هەیە مەوجودە. ئێمەی ئەهلی سوننە ئەڵێین هەر کەسێ باوەڕی وابێ خوا لەسەر کورسیە و لەسەر عەرشە دانیشتووە فقد كفر وحبط عمله، ئەوە کافرە و عەمەل و کردەوەی بەتاڵە بێتەوە. من پرسیار لەو برادەرەکەم. عەرش مەخلوقە یا مەخلوق نییە؟ بەڵێ مەخلوقە. عەرش خوا پێش ئەوەی دروستی کا عەرش لە کوێ بوو؟ ئەوەتا حەدیثی صحیحمان هەیە، پێغەمبەری خوا فەرمێت کان الله ولم يكن شيء، كان الله ولم يكن شيء غيره وكان عرش على الماء. خوای تبارک وتعالی، خوای تبارک وتعالی هەبووە، ئەزەلی و ئەبەدیە، هیچ شتێک پێش خۆی هەر نەبووە، چۆن بووە هەر وایە. پێغەمبەر ئەفەرمێ، کاکە پێغەمبەر ئەفەرمێ خوا چۆن بووە هەر وایە. ئێستا تۆ چۆن ئەڵێت ئەسا ئەفەرمێت وكان عرش، عرشی خوا پێشتر لەسەر ئاو بووە. ئینجا ئەفەرمێت ثم خلق عرشه على الماء. لە ڕیوایەترا لە پاشان خوا عەرشی خۆی دروست کرد لەسەر ئاو. ئەمشە بوخاری ڕیوایەتی کردووە. دە پێغەمبەر ئەفەرمێ خوا ئەزەلی و ئەبەدیە، چۆن بووە هەر وایە، نەگۆڕە، گۆڕانکاری بەسەرا نایە، شل و نەرم نییە، دانیشتن نییە، جلوسی نییە. ئەم عەرشە مەخلوقە، لە پاشان عەرشی دروست کردووە. ئەی خوا پێش ئەوەی کە عەرش دروست لە کوێ دانیشتبوو؟ لەسەر چی دانیشتبوو؟ ئەمە کوفرە. جا هێن دەستکاری ئەمانەکەن، ئەم ئاەتانە و هاوێنەی ئەمانە. ئەمەش خوا ئەفەرمێت لەباریانەوە فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة، حتى آخر آياتەکەی سورة آل عمران آياتی 7. ئەفەرمێت ئەو کەسانەی کە خواروخێچی و لاوازی لە دڵیانایە و ئیمان لاوازی دڵیانایە، دوای ئەم ئاەتە متشابهاتانە ئەکەون، خەڵکیش خۆشیان هەنە گومانەوە و خەڵکی خۆشیان گومڕا ئەکەن. جا ئەمە صفەتێکیانە و پێغەمبەری ئەفەرمێت ئاگادارمانەکە إذا رأيتم الذين يتبعون ما تشابه منه فأولئك الذين سمى الله فاحذروهم، رواه بخاري مسلم. هەر کاتێ ئەوانەتان بینی دەستکاری ئەم ئاەتە متشابهاتانیان کرد، باسی عەرش و باسی دەستی خوا و باسی چاوی خوا و باسی ساقی خوا و باسی ئەمانیان کرد، ئەوە دڵنیابن پێغەمبەر ئەفەرمێت، پێغەمبەر ئەفەرمێت صادق الوعد الأمين، وعد الأمين ئەفەرمێت ئەوە ئەوانن کە خوا لە قورئانە ناوی بردن، خۆتیانە لێ پارێزن، ئەوانە ضال و مضل و گومڕان. پێغەمبەر ئەفەرمێت سەلەفی ئەمڕۆ بەس بە دوای ئەوە ئەگەڕێ. ئەوە تاڵم بوتارێکیان مەوجودە، ئەڵێ هەر کەسێ باوەڕی وانە بێ خوا عەرش دانیشتووە کافرە. ئێمە ئەڵێن خۆت کافرە بی کە مسلمانان کافرەکەی، خۆت کافرە بی کە ئەوە عەقیدەتە. چون عەقیدەی مسلمان و سەحابە و پێغەمبەر و ئەمانە وا نەبوو ئازیزان و خۆشەویستان. و بۆ معلوماتتان دەستکاریکردنی ئاەتی متشابهات و باسکردن لە ئاەتی متشابهات و تەجسیم و جسم بۆ خوا دیاریکردن، یەکەم کەسێ قسەی تیاکردە جوولەکەیە. جا عەقیدەی جوولەکە و وەهابی یەک عەقیدەی بۆ معلوماتتان. یەکێک لە عالمە میسرەکان هاتووە مقارنەی کردووە لە بین عەقیدەی وەهابی و لە بین عەقیدەی چیا؟ لە بین عەقیدەی جوولەکە. هەرچی یعنی خاڵ بە خاڵ کە لێکە و نزیکن. ئەمانە چون یەهود دروستی کردن، یەهود اعترافات و جاسوس ئینگلیزی باشترین کتێبی بخوێنەوە لە باسی محەممەدی کوڕ عەبدولوەهابە، هەمبەر کە جاسوسێکی ئینگلیزی بۆ دروستی کردووە کە هەدەف و مەبەست پێی تەفرەقە و لاوازکردنی مسلمانان، تێکدانی بینی مسلمانانە، نەمانی جیهاد ناو مسلمانانە، نەمانی سەرکەوتنی مسلمانانە. ئەمە واقعێکە هەیە. یەکێک لە سفەتەکانن سیماهم التحلیق، سیماهم التحالق، یعنی سەرتاشین. هەرچەند علەما فەرموون ئەمە بەڵگە نییە لەسەر سەرتاشین حەرام بێ یا ناجائیز بێ و مەکروه بێ ومانە، نا ئەوان محەممەدی کوڕ عەبدولوەهاب هەرچی ئەچۆ ناویان ئەوی ئەبێت تۆ سەر بتاشی مووی کوفر و شرک لە خۆ بکەیتەوە، چون مسلمانان 600 ساڵ لەمەوبەر هەمووی کافر بووە. ئەمە قسەی محەممەدی کوڕ عەبدولوەهابە. بەڵام ئەم سیفەتان ئێستا نەماوە، کەمتر سەر ئەتاشن، ئەمە مەگەر لەناو کەمینەیەکیان نامابێت. ئێستا ئەوانی هەزار ئەوەندە تایفەن کاکە، ئەمە مەدخەلیە، ئەوە جیهادیە، ئەمە نازانم فڵانیە، ئەوە فیساریە، ئەوە شێخیە، ئەوە جەمیلیە، ئەوە بازیە، ئەوە بەلبانی، ئەمە هەموو ئەمانە هەیە. بە تۆش ئەڵێ نەخەڵەتایی بڵێ من شافعی مەزەبم یان ئەشعەریم، ئەی تۆ بۆ ئەلبانی مەزەبی، ئەی تۆ بۆ بازی مەزهەبی، ئەی بۆ تۆ مەسئلەی مەدخەلی مەزهەبی، ئەی بۆ تۆ جیهادی مەزهەبی، ئەی تخوام دوای ئیمام شافعی کەم باشە یا دوای ئەلبانیەکی سەعاتی بکەم باشە؟ کاسپی عیب نییە، ئیمام شافعی پێی نەچی بووە، بەڵام مەبەستمەوەیە نەیخوێندووە، علەما فەرموون نەیخوێندووە، خەریکی سەعاتیەتی بووە لە سووریا، یعنی نەیخوێندووە. الإسناد من الدين، ئیسنادی علمی بەڕاستی لە دینەوەیە کە من ئیجازەی علمی مەسەلە لە بیاری شەریف وەرگرتووە، لای مامۆستا کە مامۆستای محەممەد ئەمین کانی سانانی، ئەو لای مامۆستا مەلا باقری بالکی، ئەو لای فڵان فلان، تا ئەم سلسلە ئیجازە ڕازەکێ خدمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەمە ئیسنادە، ئیجازەی علمی ئیسنادە. ئەو مامۆستای بۆتی زەڕ ڕەحمەتی خوای لەسەر بێ، عالمی گەورەی کە شەهیدان کە لەسەر قورئانەکە لە ناو مزگەوتی لە سووریا لە دیمشقا، ئەو ئەفەرمی ئەم کابرا خوێندەوار نییە. ئەو تیڵێ من ئەلبانی مەزەبم، بەڵام تۆ دروست نیە بڵێ شافعی مەزەبم، حەنەفی مەزەبم یا مالکی مەزەبم. ئەی کاکم دوای چوار مەزەبە کەم عاقڵ و ژیر و پێغەمبەر شایەتی باشەی بۆ داون، نەک دوای یەکێ بکەم کە ئەم ئاخر زەماناتەوە پێغەمبەر ئەفەرمێت خراپترینی خەڵکی ئاخر زەمان عولەماکانیانن. ئەمە واقعێکە ئازیزان و خۆشەویستان. ئینجا یەکێ تر لە صیفەتی ئەم تاقمە گومڕا، ئەم تاقمە سەرلێشێواوە ئەوەیە کە بەڕاستی سەریان ئەتاشن، و هەروەها صیفەتە تریان ئەوەیە کە بەڕاستی جلەکانی خۆیان کورت دەکەن و خۆیان لە موسڵمانان لە نوێژ و عیبادەتیشا جیاکەنەوە. سەیرەکەی جلیان کورتە، تۆ ئەگەر جل و کورت نەبێڵن کافرە، ڕیشی نەبێ کافرە. ئەوە لە ئێمە نییە، ئەمە هەیە، ئەمە شتە پێغەمبەر ئەفەرمێت فقام رجل غائر العينين مشرف الوجهتين ناشز الجبهة كث اللحية محلوق الرأس مشمر الإزار فقال يا رسول الله اتق الله رواه بخاري ومسلم. ئەمە پیاوێکی چاوقوپاوی کوڵمزەقی نێوچاوان بەرزی ڕیشپڕ و ڕیش و پرچ پڕ و سەرتا عەفو ڕیش ڕیش پرچ و پڕی سەرتاشراوی دامێن هەڵوێزراو و هەڵکراو. ئەمە کە گەورەکەیان بوو وتی ئەی پێغەمبەر لە خوا بزو عادل بە. ئەمە سیفەتەکەیانە. ئێستا بڕۆ چەندین وتاریان هەیە ئەڵێ هەر کەسێ شەرواڵی کورت نەبێ نەک نوێژ بۆ دوای دروست نییە، هەر کافرە، کافر مشریکە، ئەڵێ بێدینە. ئەی کاکە شەرواڵ کورتنە سوننەتە واجب نییە، درێژکردنیشی لەبەر دەمار و فیز بێ حەرامە و تاوانە. حەزرەتی ئەبوبەکری سدیق ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ کە پێغەمبەری خوا فەرمی هەر کەسێ لیباسەکەی بکاتە ژێر پێی وهو فی النار، حەزرەتی ئەبوبەکر فەرمی جا خۆ خۆما من وام، فەرمی تۆ ناگرێتەوە، چونکە بۆ تۆ بۆ دەعیە نییە، بۆ فیز و دەمار نییە، ئەمە بۆ کەسێک کە دەمایە بێ فیزێ پۆز لێدا، ئەوە نەک هەر درێژ بێ، هەر ئەگەر لیباسەکەی کورت بێ بۆ دەعیە و فیز بێ حەرامە، قاتی شاڵ لەبەرکە و تا ئاژنەوەی بە مادەم بۆ فیز دەمە. ئەمەی ئێوە کە ئەیکەن خۆ دەرخستنە، ها شوهرەتە، خۆ جیاکردنەوە لە مسوڵمان، ئەمە ئافات و نەگبەتی و ئەمە بۆ جەهەنەمە، نەک مسوڵمانان بنێرن بۆ جەهەنەم. ئەمە سیفەتێکیانە پێغەمبەر فەرمێتی، من نەمفەرمووە، من نەموتووە. ئازیزان و خۆشەویستان، جا ئەم بابەتە زۆر زۆر هەڵەگرێت، وەکو ئەڵێ ئەم هەویرە ئاوی زۆرەوێ. ئەمە هەندێک لە سیفەتی ئەمانە بوو، هەندێک لە سیفەتی ئەمانە بوو کە مسوڵمانان و ئیمانداران خۆیان پارێزنیان. علەما و زانایانی ئێمە لە تاریخی ئیسلامە هەمویان ئاماژە پێکردووە و تطبیقیان کردووە بەسەر ئەم گرۆه و تاقمانە کە لە هەر عەسرێکا پەیا بوون و لە هەر عەسرێکا پەیا بوون گەورەترین فیتنە لە عالەمی ئیسلامی. ئێستا هەر لەناو خۆیانە لەم کوردانە بوون بە فیتنە و هەموویشیان بەڕاستی بە یەکەوە جاری وایە ڕوو ئەکەنە تەواوی مسوڵمانان، ئەم عالم و ئەو عالم بە چەپ و ڕاستە خەڵکی کافرەکەن، ناخۆشیان ناگونجێن بە یەکەوە. ئەم تەعلیق لەوەدا ئەو تەعلیق لەوەدا، ئەی کاکە خەڵکە، ئەی هاوار، ئەی هاوار شایەتمانی حەق لە کوێ بێنێ؟ ئەرە ڕوو کاتە کوێ؟ ئەرە تۆ ئەڵێ من مەدخەلی من ڕاستم، من ئەلبانی من ڕاستم، من بازی من ڕاستم، من نازانم جەمیلی من ڕاستم، من زینەوی من ڕاستم، من نازانم چی. ئەی کاکە ئەو خەڵکە بە قسەی کامتان بکا؟ دوای کامتان بکەوێ؟ چەند ساڵە ئەم ئیسلامە هاتووە پێغەمبەر ئەفەرمێت إن الله لا يجمع أمتي على الضلالة إن الله لا يجمع أمتي على الضلالة. خوا ئومەت مثل گومڕایی کۆ ناکاتەوە. ئەم خەڵکە لەسەر عەقیدە و بیروباوەڕی ئەشعەری و ماتوریدی و چوار مەزهەبە. پێغەمبەر ئەفەرمێ گومڕانین، تۆ ئەڵێ گومڕان، پێغەمبەر ڕاستەکا تۆ درۆ ئەکەی کە ئەڵێیت ئێمە ڕاستەکەین و ئەو خەڵکە کافرە. یان پێغەمبەر ڕاستەکا، پێغەمبەر من ئومەت من سەر گومڕای کردن. 1400 ساڵە ئومەتی ئیسلام لەسەر ئەو چوار مەزهەبە. وەک عەرزم کردن یەکێک لەو زانانە بەڕاستی ئینسان ناوێرە ناوی بەرێ، ئەینا سەیرەکەی لە هینی خۆیان ئاماژەیەوە ئەو حەقەتانە باسەکە ئەڵێ بابە ئەم ئیسلامە ئەشعەری و ماتوریدی و سۆفی و چوار مەزهەب گەیاندویانە. ئەمە بێویژدانیە بەرامبەروانەوە قسە بکەین کە پێشتر خۆی عەقیدەیەکی ئەوانی بوو، بیروباوەڕێکی ئەوانی بوو، مەسەلەی کابرایەکی جیهادی بووە، لەوە چێ مەسەلەی چەند تاوانی کردبێت، بەڵام ئەمە ویژدانە، هەر کەسێک ویژدانی بێت حەقە مەسەلەی الانصاف من خیر الاوصاف، ئەم حەقەتە باسەکە خۆی و ڕەدی ئەوانیش داتەوە. حتی مامۆستا مەلا عوسمانی بزووتنەوە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ، خوای گەورە لێی خۆش بێ، مەسەلەیەک بۆ لەوانەیە کە حیزبێکی وای دروست کردووە، فەرموو کتێبێکی بە ناوی زنجیرەی فیقهی مامۆستا مەلا عوسمان. ڕەدی یەک بە یەکی ئەوانە ئەداتەوە، چونکە ئەم کۆمەڵە ناو ئەوانە پەیا بوون. بە تایبەت سەیرەکەی هەمویان ئەکا بە فلیم، ئەڵێ ئێوە درۆکەن، ئەمانە مەسەلەی فاتیحە، مەسەلەی سڵاواتە، مەسەلەی دەستنوێژکردنە ئافرەتە، مەسەلەی مەزاهیبە. ئەمە ویژدانە. ئەم عالمە باسی کردووە لە کتێبی خۆیان، حەقە شکر بکرێت. ئینشاءاللە هەڵەیەکی کردبێت، خوای گەورە مەسەلە کەس بێ هەڵە نییە، خوای گەورە ئەوانەی بخاتە بەر هەڵەکانی و لێی خۆش بێ. ئەوانە ئەم زات عالم بوو، چونکە عالم ناخەڵەتێت، عالم فریو ناخوات، چونکە عالم بوو. سەیرەکەی کتێبێک ناو بە ناوی زنجیرەی فقهی مامۆستا مەلا عوسمان ڕەدیان ئەداتەوە. ئەزانی ئەم صفەتانە کە لەمانە ئەتباعی خۆین کە بە حساب دوایم کەوتون، بەڵام درۆکەن لەگەڵ خۆیان، خەوارن. ئەخیر خۆی دەستی لەگەڵ وازێنە، هەروازیانە بۆ ئەم کۆمەڵە تون و تیژەکە لە ناویانە خەڵک سەرن و خەڵک و خەڵقاڵ سەرن، ها ناچار داماوە ڕۆی بە نەخۆشی وەفاتی کرد و چوو شوێنی حەقی خۆی. عالم ناخەڵەتێ. یا ربی خوا لە هەموو لایەکمان خۆش بێ، خوا عاقبەتمان بەخێر بێڕی، خوا لە هەموو تاوانمان خۆش بی. یا ربی خوا گیان لە بەڵا و فیتنە و ناڕەحەتی ئاخر زەمان خۆمان و ماڵ ماڵمان پارێزاو کەی، وڵاتمان پارێزاو کەی، نیشتیمانمان پارێزاو کەی، ئەم کوردستانمان پارێزاو کەی. یا ربی خوا ساڵەهای ساڵ ئەم کوردستانە بە ئیسلام و بە عەقیدەی جوانەوە گۆش کراوە، عالم و زانا و پیاوی پاک ئەم ئیسلامەی بردووە بەڕێوە. خوایە ئەو عەقیدە و بیروباوەڕی ئەو زانا بەڕێزانەمان لێ نەسێنی. یا ربی خوایە ئەوەیشی مایەی تەفرەقە و ئاژاوەی موسڵمانانە، ئەگەر شیاوی دادە خوایە دادی، ئەگەر شیاوی دادنی خوایە تەفر و دوناگەت لە کۆڵمانی کەیتەوە. یا ربی خوایە لە فیتنەی لامان دەی، لە فیتنەیان لامان دەی. خوایە شیفای خۆمان و نەخۆشەکان و نەخۆشەکانی خەستەخانە و نەخۆشەکانی ماڵمان بەی. یا ربی خوایە ڕەحمە مردووەکانمان بکەی. یا ربی خوایە عاقبەتی پیرەکانمان بەخێر بگێڕی، دادی گەنجەکانمان بەی. لە فیتنەی شیعە و شوعی و وەهابی و عەلمانی و ئەمانە پارێزامان کەی، گەنجەکانمان پارێزاو کەی. یا ڕەبی خوایە گیان بە ئیمان و بمان گیان و بمان بەنە زیندوومان کەرەوە، لە بەڵا و باو نەخۆشی و ناخۆشی خۆمان وڵات و نیشتیمان و خانەوادمان پارێزاو کە. یا ڕەبی خوایە گیان جەزای بەخێری عولەما عامل و مخلصەکانمان بەیتەوە بە هەزاران هەزار قات. آمین آمین. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم.